ئەو بابەتە ئێستا لە بەردەم ئۆفیسی سەرەکی کەناڵی NRT وەک پێشتر پێمان ڕاگەیاندن. ئێستا نووسەر و ڕۆشنبیر کاک ڕێبین هەردی لەگەڵمانە بێت بۆ قسەکردن لەسەر ئەو بابەتە. کاک ڕێبین، ئەم کاتت باش. ئەکرێ پێمان بڵێی ئەو هێرشەی کرایە سەر NRT ئەمشەو، خوێندنەوەی جەنابت بۆ چییە بۆ ئەو هێرشە؟ ئاشکرایە ئەمە هەوڵێکە بۆ تۆقاندن و ترساندنی دەمی ئازاد، بۆ ڕاگەیاندنی دژایەتی ڕاگەیاندنی ئازادە، بەرتەسکردنەوەی ئەو پەراوێزە ئازادیەی قسەکردن و ئیعلامە کە لە کوردستانا هەیە. هەوڵێکە بۆ ئەوەی هەموو دەزگاکانی ڕاگەیاندنی کوردستان وەکو دەزگای حیزبەکانیان لێ بێت، بەس تەنها پیانا هەڵەن، بەس تەنها مەتحیان بکەن، ناتوانن تەحەمولی قسەی توڕەبوونی هاوڵاتیەک بکەن. ئاساییە لایان بریندار نابن بۆ لەوەی دەیان کەس شەهید بکەن بکوژەکانی تەسلیم دەکەن، ئاساییە لایان سامانی وڵات هەمووی بەرن، ئاساییە لایان هەزاران کەس بە بێ یاسا سجن بکەن، زیندانی بکەن، لێی نەپرسنەوە. بەڵام ئەگەر قسەیەک لە هاوڵاتیەکەوە بە توڕەیی دەربچێ، نەک هاوڵاتیەکەش، هەموو کەناڵەکە ئەکەوێتە بەر هێرشیان. ئەمە هەوڵێکە بۆ ترساندن و تۆقاندن کە بێگومان ناچێتە سەر بۆیان، بۆ ئەو هەموو خەڵکەی کە ئێستا لێرە کۆبۆتەوە، بەس ئەو پەیامەی بۆ وان پێیە کە ئەم خەونەتان ناچێتە سەرتان، بۆتان ناچێتە سەر و خەڵکێکی زۆر هاتووە بۆ پشتگیریەوە. ئێمە هەموو لێرەین بۆ پشتگیریەوە، بۆ ئەوەی بەردەوام بن و نەترسن و ئەوانەشی کە خەو بەوە ئەبینن ئەو خەونە لەگەڵ خۆیان ئەبەنە قەبرەوە. کاک ڕێبین، لە شوێنی وەکو شاری سلێمانییە تا چەند ئەرکی دەزگا ئەمنیەکانە کە پارێزگاری لە دەزگا ڕاگەیاندنەکان بکەن، کە بە تایبەت باس لەوە کرا کە ئەرکی سەرەکیانە کاک گیان، چونکە ئەرکی سەرەکی ئەوان پارێزگاری کردنە لە مافی هاوڵاتیان. مافی سەرەکی هاوڵاتیان یەکێ لە مافە بنەڕەتیەکان ئازادی ڕادەربڕین و ئازادی بیروڕایە و پاراستنی ئەمە کۆڵەکەی سەرەکی ئەزموونی دیموکراتیە لە هەرێمی کوردستانە. ئەگەر سیمایەکی جوان لە هەرێمی کوردستانە هەبێ ئیعلامی حیزبی نییە، ئەگەر سیمایەکی جوان لە کوردستانا هەبێت ڕاگەیاندنی حیزبی نییە، تاکە سیمایەکی جوان کە تیایا بێت خەڵک ئاماژەی بۆ بکا کە لە کوردستانا شتێک لە ئازادی هەیە، ئەم ئیعلامە ئازادییە کە لە کوردستانا هەیە. پاراستنی ئەم ئازادی یەکسانە بە پاراستنی دیموکراسیەت لە کوردستانا، یەکسانە بە پاراستنی ئەزموونەکە لەوەی کە خل نەبێتەوە بەرەو ستەمکاری. زۆر زۆر سپاس کاک ڕێبین. زۆر سپاس بۆ کاک ڕێبین. بەڵێ بەڕێزان، لەگەڵتانین لە ڕووماڵێکی تایبەت بە ڕووداوی هێرشکردنە سەر کەناڵی NRT ئەمشەو کە کاژمێر 8ی ئەمشەو بە بۆمب هێرشکرایە.